آرین مسرور بارزانی ئێستا و داهاتوی گەلێک لاوێک سەراپای بوونی خەمێکە لە بەرژەوەندی وڵات و نیشتیمانی کەسێک لێوانده و لە نیشتیمان پەروەری و هەستکردن بە بەرپرسیارەتی بەرامبەر بە خاک و نەتەوەکەی کەسێک هاوڕێچکەی باوانی هەنگاو دەنێت بۆ سەرخستنی دۆزی نەتەوەکەی ئارین خۆرێکی نزیکە بۆ نیشتیمانەکەی داهاتوویەکی نزیک تیشک ئەبەخشێت بە گەنج و لاوانی وڵاتەکەی خۆرێک تیشکەکەی تا داهاتوویەکی دوور ڕۆشن دەکاتەوە بۆیە چاوەڕوانی ئەم تیشکە بن کە داهاتوویەکی ڕۆشن دەخوڵقێنێت.